دەچینە لای میوانەکەمان کە خانمێکی فۆتۆگرافەرە لە ڕێگەی پرۆژەیەکەوە بۆ ئەرشیڤکردنی گەڕەکە کۆنەکانی سلێمانی ئەم کارەی ئەنجامداوە ئەویش سارا نامۆیەکە لە سلێمانییەوە لەگەڵ مایە بەیانیت باش خات و سارا هەر لە هەولێرەوە هەتاوەکو سلێمانی سڵاو و ماچبارانتەکەین بۆم پرۆژە جوانت بەیانی ئێوەش باش سوپاس بۆ میواندایتان لە سلێمانی ئۆتاکو هەولێر سپاس بۆ بەسەرکردنەوەتان زۆر سپاس با یەکەم پرسیارم لەوە دەست پێ بکات خاتونێک کە فۆتۆگرافەرە چۆن بیر لەوە دەکاتەوە و چۆن بوو بڕیاری ئەوەیدا کە خانووە کۆنەکانی سلێمانی ئەرشیڤ بکات لە ڕاستیە من وەکو خۆم کە خەڵکێکی دانیشتووی شاری سلێمانی وەکو فۆتۆگرافەرێک کە هەمیشە و ئەرکانم لە سەرشانە کە چوو بێت مەدەرەوە بۆ بازار یاخود بۆ هەر کارێکی پێویستی ڕۆژانە کە بە گەڕەکە کۆنەکانی شارە تێپەڕی و هەستم کردووە کە ئەو گۆڵانانی کە مورکی سلێمانی و پێناسەی سلێمانی پێکرێ هەمیشە وردەوردە ماڵەکان بەرەو لە ناوچوون ئەچێ و بەناو بەرەو ڕووخان ئەچێت ئەم بیرۆکەیەم لەلا گەڵاڵە بوو حەزم کرد بەرجەستەی کەم و دەست بکەم بە دروستکردنی ئەم پرۆژێ خات و سارا زۆر هونەرمەندەکان کە لە کاتی کەرەنتینە لە ماڵەوە بوون زۆر بیرۆکەی جیاوازیان بۆ هات سەبارەت بەوەی کە بێنە دەرەوە ئاڵێت عەرەبی ئاڵێت کولی مەمنوع مەرغوب دەرچوونەکان مەمنوع بوون هەموو شتێکمان بۆ سەرنجڕاکێش بوو لە کاتی کەرەنتینە بوو کە بیرت کردەوە ئەگەر بچیتە دەرەوە وێنەی کۆنی ئەو شوێنانە یاخود شوێنە کۆنەکان وێناگری یا ئامانجێکت هەبوو لەوەی کە ئەم کارە ئەنجام دێ ئامانجە سەرەکیەکە چی بوو کاتێکیش بیرۆکەکەت بۆ هات ئەم بیرۆکەیە دەمێک کە لە مێشکی منە هەیە بەڵام زۆر جار بە ئەرشیڤکردنەکە کۆم کردوێتەوە بەڵام لە کاتی کەرەنتینەیە من ئەرکێکی کەم لەسەر شام بوو وەکو فۆتۆگرافەرێ کە ئەچوومە دەرەوە ڕۆژانە فۆتۆی ئەو بەڕێزانە مەگەر کە ڕێنمایەکانی تەندروستیان جێبەجێ کرد وەکو ماسک و وەکو دەستکێش و دەمامکۆوە کە وەکو پێشانگایەکی ئۆنلاین من ڕۆژانە فۆتۆکانم پۆست دەکرد لە کاتی کەرەنتینە منە و ئەرکەم لەسەر شام بوو بەڵام ئەم ئەرکەی کە پرۆژەی ئەرشیڤکردنی خانووە کۆنەکانم دەمێک کە لەلام بەرجەستە ببوو بەڵام ئەوە بوو کاتم بۆ ناڕەخسە جێبەجێ بکەم بەڵام ئێستا وردەوردە دەستم پێ کردووە و کۆمەڵێک گەڕەکی شارم ئەرشیڤ کردووە پرۆژەکەت کۆتایی پێهاتووە یا لە بەردەوام لەم پرۆژەیە ئەوەیە کە پرۆژەکەم بەردەوامە تاکو ئێستاش ئیشی تیاکەم و بە هەمیشە هەوڵی ئەوم ماوە فراوانتری بکەم چونکە شار بە یەک کۆڵان و دوو کۆڵان بە ئەرشیڤ ناگات باشە کەواتە تا ئێستای کارکردنەکە چەند خانووت وێنەگرتو وەکو فۆتۆ ئەرشیڤت کردووە تاکو ئێستا ئەتوانم بڵێم گەڕەکەکانی سابوونکەران و قەزازەکان و هەروەها مەڵکەنی و هەروەها سەرشەقام و کانێسکان و بەڵام وەکو خانوو ناتوان بڵێم ئەوە نەخانوو من وەکو گەڕەک باسەکەم و هەروەها بەرنامەشم هەیە هەموو گەڕەکێک تەنانەت ئەو گەڕەکانی کە خانووەکان هەمووی ڕوخاواگەری یەک خانووی تیا ما بێتەوە من هەوڵێم بە پرۆژەی بگەێنم ئەو خانووە بەڵێ خات و سارا ئەوەی کە لە فۆتۆگرافەری بزانێت ئەزانێ ئەوەی کە بە منوەڵ ئیشکات ئەبێ ئاپاچەر و ئایزۆ و شەتەر ڕێک بخات تا ئەو وێنێ ئەگرێت شوێنەکانیش زۆر کۆنن مەترسیان لەسەرەکە بڕوخێت یان لەواچێت مەترسی لەسەر تۆ دروست بکات تووشی ڕووداوێکی هیچ لەو بابەتە بوویت لە کاتی ڕێخستنی کامێرەکەت یاخود شکر بۆ خوا هیچ ڕووداوێکی وا ڕووی ناچکە خانووەکان کۆنن خەمی ئەوەمە کە خوا نەخواستە بڕوخێنیان شتێک کاچی دەوێت بێزەبەدڕاستە ئێمە کۆکو فۆتۆگرافەر مۆدی مانوێل بەکارێنین خۆش دەزانی لە مۆدی مانوێل ئاوسی ئامرازاوێ بەرجەستەکەی تاکو فۆتۆیەکی تەندروستت دەسەکەوێ بەڵێ لە یەکێک لە خانووەکانی سابوونکەرانە کاتێک کە
خەریکی فۆتۆ چرکاندن بووم لە سەر شوێنێک بووم تەمان زۆر کۆم بوو ژێری قاچم بۆش بوو یعنی کە هەستم بەوە کرد خەریب و قاچم بەرە و خوارەوە ئەڕووی هەستم بەوە کرد و گەڕامە دواوە ئەجینە دەمێک بوو کەوتمە خوارەوە لەو خانەوە بەڵام خۆشەویستی بۆ ئەم پرۆژەیە ئەبێ ئازاترم کات و بەرجەستەیەکم لە هەر شوێنێک بێت چوومەتە خانووی واوە بڕوا بکە بە فۆتۆکەش کە ئەیبینیت هەستەکەڵی ئێستا ئەڕووخێت چونکە زۆر زۆر کۆنن خانووەکان بەڵام خۆشەویستیم بۆم پرۆژەیە زۆرە و هیوادارم بەردەوام بم بۆ یە منیشەو پرسیارم کرد بۆ ئەوەی کە هەر کەسێک کە ئەوێنانە ببینێت بزانێت کە لە پشتی ئەوە مەترسی هەیە تەنها کارێکی ئاسان نیە تۆ بە گەڕاکەکانی سلێمانیە بسوڕێیتەوە و چەند وێنەیەک بگریت ئێمە بە ئاسانی تەماشایەکەین بێگومان کارێکی زۆری بەدواوەیە جەنابەت فەرمانبەریشیت جگەلەوەی کە کاری فۆتۆگرافەریەکەی چۆن تەنسیقت لە بینی ئەو دوو کارە تا کرده بوو هەندێ جار کاری فەرمانبەری تا تەواو بیت دنیا تاریک و لێڵە بێت کات نامێنێت چۆن ئەو هاوسەنگیەت ڕێکە خست بۆ ئەم دروستکردنی ئەم ئەرشیفە جوانە بەڵێ من فەرمانبەرم لە پسوڵەی خۆراکی سلێمانی بەشی داتە بەرپرسم لە بەشەکانی گەرمیان من خۆ دەزانی ئەگەری یەکێک خۆشەویستی هەبێت بۆ کارەکەی ئەتوانێت تەنسیق و تەوازنی و ئیشانەی بکات کە ڕۆژانە ئەیکات و هەم ئامانجەکەشی پێکێت من هەمیشە دوای دەوامی سەرەکی و ڕۆژانەم وەکو خولیایەکی خۆم کەوتوومەتە هەر هەموو بەرجەستەکردنی ئەو پرۆژانەی کە لە مێشک ما دروستە بێت و گەڵاڵا بێت یاخود ئەو ڕۆژانەی کە من ئەو بووم لە ماڵەوەم یاخود ڕۆژانی جومعە یاخود شەممە هەوڵم ماوە ئەو کارانە بکەم خاتوو سارا بە چ کوالیتیەک تۆ وێدەکان دەچرکێنیت دواتر ئێدیتیانەکەیت یا حەزەکەی هەر ئەو چاوە تەبیعیی کە خۆت بینی وتە بۆ ئێمەشی بگوازیتەوە من بە کوالیتیەکی باش فۆتۆکانە چرکێنم بەڵام ئەم خانوانە کە وەکو خۆیەتی نامەوێت زۆر ئەدیدی کەم یاخود دەستکاری کواڵیتی بکەم یاخود ئەدیدێکی چۆن ئەڵێیت ئەو خانوانە تێک بچێت بۆیە بە ئەدیدێکی زۆر ئاسایی ئەدیدیەکەم و وەکو خۆی خانووەکانە خەمە بەرچاوی بینەران باشە پرۆژەکە ئاراستەی لایەنی پەیوەندیدار ئەکەیت بۆ ئەوەی کە لە ناوچوونی خانووەکان بیان پارێزیت تا ئێستا هیچ وەڵامێکیان داویتێتەوە ئەگەر هەوڵت دابێ لە ئێستایە نەخێر کەس پەیوەندی بەمنەوە نەکردووە وەکو خۆشم ئەم پرۆژانە لای خۆمە پارێزم هیوادارم لە بەرپرسان ئەگەر شوێنێکمان هەبێت سەنتەرێکمان هەبێت بە دڵنیاییەوە ئێمە دڵنیا بین لەوەی کە ئەم ماندووبوونەمان بە فێرۆ ناچێت ئەو ئەرشیفانە لەوێ بپارێزرێت یاخود من هەتاک و ئەم دەقەیر قسە لەگەڵ تۆیاکەم و ئەرشیفانە لای خۆم ئەپارێزم بەڵێ ئەی پلانت نییە تۆ وێنەکانت هەیە لەگەڵ کەسێکا کە لەسەر شاری سلێمانی و لەسەر شوێنە کۆنەکانی سلێمانیە کارێکی کردووەکو کتێب وەکو نووسی هەماهەنگیەک بکەیت وێنەکان هەبن و وەکو کتێبیش چاپ بکرێن لە ناو کتێبەکە بە دڵنیاییەوە من بیرم لەوەش کردوێتەوە کە ئەم ئەرشیفانەی من ئەیکەم ڕۆژێ لە ڕۆژان بتوانم بیکەم بە کتێبێکی مێژووی بۆ سلێمانی وەکو گەڕاکەکان بەڵام لە کاتێکا کە ئێستا من خەریکی ئەرشیفکردن و جێبەجێکردنی ئەم پرۆژەیە لە کۆتاییە حتمەن بیر لە کارێکی واژەکەمەوە کە ئەم کتێب ئەم پرۆژەیەم کەم بە کتێبێک بۆ ئەرشیف و دۆکیمنتکردنی و دەوڵەمەندکردنی شاری سلێمانی زۆر باشە خاتوو سارا وەختێکە تۆ وێنەی شوێنێک ئەگریت حتمەن دەبێت بزانی کە ئەمە ماڵی کێ بووە یان چ کەسایەت یەکتیار ژیاوە یاخود هەر خانوویەکی کۆن بێت بۆ تۆ گرنگ نییە کە هیچ کێ بووە مهم ئەوەیە گرنگ مهم ئەوەیە کە کۆن بێت کە وێنەیان ئەگری ڕاستی کە من چوومەتە ناو ئەم پرۆژەیەوە پلانێکم داناوە بۆ ئەوی کە ئایا هاوڕێکانم کەسە نزیکەکانم یا بتوانم ئەوان یارمەتیم بن بە یارمەتی ئەوان یاخود ئەگەر لە گەڕێک چێکابوو بێتم ماڵی کەسایەتی چەند پیشە ناوم لێرم ڕێز و خۆشەویستیم بۆیانەی حەزەکەم تیژی بکەم بەسەر کۆمەڵێک ناو کە یارمەتیان ناوم لەم پرۆژەیەوەکو برای مەحمەد لە گەڕێکی سابنکەران کە من سپاسێکم لێرەوە کە ماڵی کەسایەتیەکانی پیشان ناوم و لە گەڕێکی سەرشەقام کاکشوان میرە و هەروەها کانیسکان گوڵزارخان یاخود ئەگەر کەسێکی کەش لەگەڵمان نەبوو بێت و سوتفەتەن وەکو ئەو بەڕێزی کە ماڵی
مامەسای گەورە شێرکۆبی کەسی شاعر سوتفا من لە بەردەمی ماڵی ئەوانە بم ئەرشیفی گەڕەکەکانمە کرد ڕێبوارێک بەوێ ئاڕۆشت لێی پرسیم چیەکەی وتم من خەریکی پرۆژەیەکی وامتی ئەو ماڵی کە لە بەردەمی ئاوەستاوی ئەو ماڵی شێرکۆبێ کەسە ئەوە زۆر زۆر جوان بوو بۆ من زۆر دڵخۆشکرد بوو بۆ من لێرە من ڕێز و سپاس یەکەم بەڵێ بەڵێ من وەکو کۆتا پرسیار بە کورتیش وەڵامم بیتەوە لە ساڵی 2005 جەنابەت کار دەکەیت و ئەمانوێ بزانی لە 2005 کارەکانت ئەرشیف کردووە دۆکۆمنت کردووە تاوەکو ئێستا چەند ئەرشیفت هەیە گەر وابێ لە ڕاستی ئەم لە 2005 هەموو کەسێک خولیایەکی خۆی هەیە من لە 2005 هەستم بەو خولیایی خۆم کرد بەڵێ وردە وردە دەستم کرد بەو کارە و بە کۆرسات هەروەها بەرەو ئەکادمی بوون هەوڵم ماوە بەرجەستی ئەو کارە بکەم و خۆم کامڵ کەمتیایە ئەرشیفەکانم بەڵێ هەیە و پێشنگاشم کردوتەوە و لە ئێستاایە من لە ئایدی خۆمەوە توانم ڕۆژانە و کارانەی ئەی کەم پۆستی کەموکو ئەرشیفێکیش بمێنێتەوە لای خۆم بەڵێ زۆر سپاس دەکەین خاتو ساراکە ئەم بەیانەی لەگەڵ ئێمە بوویت وەکو ڕۆبرت فرانکیش ئەڵە شتێک هەیە پێویستە فۆتۆگرافەران تێیدا بێ ئەویش مرۆڤایەتیە ئەم کاری جەنابیشت کارێکی مرۆڤایەتیەکە بۆنەوەکانی دوای ئێمە ئەو شوێنانە ئەرشیفەکەیت کە بمێنێتەوە و خەڵک بیبینێت کە چ کەسایەتێک ژیاون لەوێ زۆر سپاس دەکەین سپاس بۆ ئێوەش سپاس بۆ ماندوو بوونی ئێوەش بەڕێزی سپاس